بسم اللە الرحمن الرحیم الحمد للە وصلی اللە وسلم علی رسول اللە سیدنا وحبیبنا وامامنا محمد وعلی آله وصحبه ومن والاه السلام علیکم ورحمة اللە وبرکاته بەڕێزان خۆشەویستان ئامادەبووان زۆر بە فەخر و شانازی دەزانم کە خزمەتی پۆلێک لە مامۆستایانی خۆم و برا گەوران و ڕیش سپیان و پیاو ماقولانی دەڤەری خەلیفان و سۆران بکەم. ئومێد دەکەم ئەو تەجەموعەمان ببێتە مایەی ڕەزامەندی خوا، وێڕای سوپاس و دەستخۆشیمان بۆ ئەو برا و خوشکانەی کەوا بەو کۆڕەوە ماندوو بوون، هەر لە برای بەڕێزمان مامۆستا موسلیم ڕایەتی بەرپرسی مەڵبەندی سۆران و دواتریش کاک عوسمان بەرپرسی ئەنجومەنی خەلیفان و برایانی تر یاڕەبی خوای گەورە پاداشتیان داتەوە کە سوپاس بۆ خوا سەرمان پێیان بەرزە بە کاریان بە چالاکیان الحمدللە هەر لە کاتی بانگەشە و هەر لە کاتی ئینتخابات خەڵک کۆ ناکەنەوە سوپاس بۆ خوا لە کاتی تریش خەڵکیان کۆ کردۆتەوە و تەجەموعیان کردۆ و نیشانەی ئەوەیە خاڵی جیاوازی حزبی ئیسلامی ئەوەیە هەر لە کاتی بانگەشەی هەڵبژاردن کۆ نابینەوە الحمدللە بەڕێزان حەز دەکەم سەرنجی بەڕێزتان ڕابکێشم بۆ چەند خاڵێک ئەویش هەر بۆ خۆشی لەو دوسێ ڕۆژەی چوومە خزمەت ئیختیارێکی بەڕێز پیاوێکی خواناس خواپەرست بوو منی نەدەناسی بەڵام هەر چاوی پێم کەوت گوتیەوە مەلایەکەی بانگەوازە منداڵ ناوی چیە ئەو مەلای بانگەواز سوپاس بۆ خوای گەورە سوپاس بۆ خوای گەورە بە شانازیەوە لەو کەناڵانەی کەوا سەتاسەد ئاینین و خزمەتی ئاین دەکەن ناسراوین هەروەکو پێشتر لە یەک لە مەسئولین و ئەوانەی دەسەڵاتدارن هەوڵیان دا کە لە مزگەوت دوورمان بخەنەوە و وتارێکمان لێ قەدەغە کەن لە مەحەلەیەک قەدەغەیان کردین بەڵام ئێستا بە زبانی خۆیان گوتیان زەرەرمان کردووە لەبەر ئەوەی مەلا عوسمان بۆتە ئەندامی پەرلەمان بۆتە مەلا و خەتیب و پێشنوێژی هەموو ماڵێکی مسلمانی کورد لە ڕێی ئەو کەناڵە پیرۆزەوە کە کەناڵی ئاسمانی بانگەوازە خوای گەورە بە بەردەوامتری کا ئینشاءاللە لە ڕێی هەماهەنگی ئێوە، لە ڕێی دەستبارگرتنی ئێوە، لە ڕێی دوعای خێرتانەوە، لە ڕێی کۆمەکی کردنتان بۆ ئەم جەمعە و بۆ ئەم کەناڵە، ان شاء اللە ئامە ان شاء اللە بەردەوام دەبێ و تاوەکو سەرکەوتن و وە هەروەها لەناوچوونی دوژمنانی ان شاء اللە. بەڕێزان، کاروانی ئیسلامی بە بەردەوامی سوپاس بۆ خوا کۆسپ و تەگەرەی هەبووە، بەڵام نابێ کۆسپ و تەگەرە ئینسانی ئیماندار سار کاتەوە. لە سەردەمی پێغەمبەرمان صلی اللە علیه وسلم و یاوەرەکانی چەند عەزاب دران، چەند ئێش و ئازار دران، دەربەدەر کران، ئاوارە کران، هەتا ئەو پێغەمبەرە گەورەیە علیه الصلوة والسلام پێیان دەگوت ساحر و کاذب و حاشا لە مەقامی ئەو. هەر کۆڵی نەدا پێغەمبەری خوا، پاشان لە شاری خۆی دەریان کرد، پاشان ئەو هەموو ئەزیەتەیان دا پێغەمبەری خوا تا وای لێهات پەیامی پیرۆزی ئیسلامی بار هەموو دنیا گەیاند سوپاس بۆ خوا کە ئێمە ئەوڕۆ لە سایەی ئەو پەیام و ئەو جوهد و جیهادەی پێغەمبەرەوە بەیەکەوە دانیشتوین علیه الصلوة والسلام بۆیە جوهدی ماندبوونی ئەو سەحابە بەڕێزانە بۆ شەڕەفێک بۆ ئێمە سوپاس بۆ خوای گەورە بەڕێزان هەر کەسێک هەڵگری تێشوو بارگەی ئەو کاروانە بێ کە کاروانی پێغەمبەرانە علیهم الصلوة والسلام کە جەنابتان پشت بەخوای گەورە ئیلا تاقی دەکرێتەوە شێخ عەبدولحەمید کوشک مەعلومتانە بەشێک لە ئێوە دەیناسێ کە زانایەک و داعیەک و خەتیبێکی میسری بووە ئەو ڕۆژەی کەوا وتاری دەخوێندەوە وتاری هەینی دوای وتارەکە دەهاتن تەبلیغیان بۆ دێنا و دەیانبرد و سزنیان دەکرد تا بەرەبەری جومعە و چوارشەم و پێنجشەمەکەی بەرنەدەبوو وای لێ هاتوو بەو دواییە یاتاغەکەی نەدەهێنایەوە هەر بەردەوام لە بەندیخانە یاتاغەکەی لەوێ بوو دەیزانی دەگیرێتەوە لەبەر ئەوەی قسەی حەقی زۆر دەکرد کاتێک لە سەردەمی جەمال عەبدولناسر کەوا زاڵمێک بووە بە خوێنی مامۆستایان و زانایان تینوو بووە. ڕۆژێک بانگی کرد لێی پرسی، عەبدولحەمید، مەعلومتانە کە نابینا بووە، خاوەن پێداویستی تایبەت بووە. ئەوە نابیناشی ئەو کارەی دەکەی؟ ئەوە ئەگەر نابینا نەبای عەبدولحەمید کوشک چت دەکرد؟ شێخ عەبدولحەمیدش وتی، سوپاس بۆ ئەو خوایەی کە بە نابینایی خەلقی کردم تاوەکو ئێستا سەر و ڕوخسارێکی وەکو تۆ ناشرین نەبینم ئەی جەمال عەبدولناسر. مامۆستایەک و زانایەک بە سەرۆک کۆمارێک بڵێ بەڕاستی غیرەتی دەوێ هەتا وای لێهات ئەو پیاوە ئیستقامەی هەبوو بەردەوام بوو کۆڵی نەدا نە بە تەماح نە بە ترس نە بە تۆقاندن جا ئێوەش دەبێ وابن دەبێ بەردەوام بن هەتا وای لێهات لەگەڵ خوای رب العالمین شەرتی کرد داوای کرد گوتی ئەی پەروەردیگارە خۆم نەزری تۆ کردووە خۆم نەزری دینەکەی تۆ کردووە واللهی خوای رب العالمین دەمەوێ ئیلا لە ڕۆژی جومعە و لە کاتی سوجدەدا ئەمانەتەکەم لێ وەربگریەوە سبحان اللە ئەو پیاوە لەبەر ئەوەی لەگەڵ خوا ڕاستی کرد خوای گەورە وەعدەکەی لەگەڵ جێبەجێ کرد تا وای لێهات لە ڕۆژی جومعە سبحان اللە لە سوجدەدا شێخ عەبدولحەمید کوشک وەفاتی کرد و چۆوە خزمەت خوای رب العالمین ئەوەیە بەرهەمی ئیستیقامەت واللهی ئەگەر ئێمە لەگەڵ خوای رب العالمین وەعدە و بەڵێنەکانمان ببەینە سەر ئیلا خوای گەورە بەرزترت دەکا گەورەترت دەکا. بەڕێزان ئێمە نابێ وابین خوا نەخواستە تەنها لە کاتی خۆشی و لە کاتی ئیسراحەتدا خوا ناز بین. دەبێت لە کاتی خۆشی و ناخۆشی هانا بۆ خوا ببەینەوە. دەبێ خۆشی و ناخۆشیەکان هەر بە خوای رب العالمین پشت بەست بین. ئەگەر وا نەبین خوا نەخواستە مەیلمان هەبێ بۆ لای ستەمکارێک، بۆ لای زاڵمێک، بۆ لای خەڵکێکی ناحەز بە خەڵک و بە خاک، وەڵاهی خوای گەورە ڕسوامان دەکا کە دەفەرموێ فاستقم کما امرت ومن تاب معک. خوای رب العالمین بە خۆشەویستەکەی دەفەرموێ ئەی محمد بەردەوام بە وەکو فەرمانت پێکراوە. ئینجا لە کۆتایەکەی دەفەرموێ ولا ترکنوا الی الذین ظلموا فتمسکم النار. کە بەردەوام بووی مەیلی زاڵمانیش نەکەی، ئەو پیاوە بەڕێزەش مەیلی زاڵمانی نەکرد شێخ عەبدولحەمید تا ئەوها خوای گەورە بەرزی کردەوە. جا ئێمەش سوپاس بۆ خوای گەورە دوای ئەوەی کە دەریان کردین و هەڕەشە و مزگەوت و داوای لێ هاتبوو جەماعەتیشمان لێ قەدەغە بوو لە مزگەوتەکە و وای لێ هاتبوو کەوا کارەبای مۆلیدەشمان نەدەنێ سوپاس بۆ خوا ئێستا ئێمە بەرۆکی هەندێک لە بەسەڵاتداران دەگرین و لێپێچینەوەی لەگەڵ دەکەین لەسەر گەندەڵیان لەسەر ناعەدالەتیان لەسەر ناڕاستیان سوپاس بۆ خوا بەڵام دوای ئەوەی کەوا بە ترس و تۆقاندن هەڵمەتیان بۆ هێنام، وەڵڵاهی ئێستا چەندە ترسم هەیە ئەوکاتیش ئەونە ترسم هەبووە. لەبەر چی؟ لەبەر ئەوەی زانیم من لەسەر حەقم، لەسەر ڕاستیم، نوقتە زوعفێکم نەبووە نە بە دزییەک، نە بە گەندەڵییەک، نە بە خەراپەیەک. جا ئومێد دەکەم ئەو ڕێبازە پیرۆزە ڕێبازی پێغەمبەرانە علیهم الصلوة والسلام، خوا نەخواستە، خوا نەخواستە ئەگەر وابین ئیلا ئەگەر لابدەین ئیلا زەلیل دەبین و ئیلا گومڕا دەبین خوای گەورە هەموو لایەکمان حیفز کا خوای گەورە هەموو لایەکمان بپارێزێ کاتێک دەگێڕنەوە شێخ عەبدولقادری گەیلانی ڕەحمەتی خوای لێبێ پیاوێکی عالم بووە بەڕێزان ئیلا عالم عالم خوای گەورە مەدەدی دا و هەڵناخریشێ خەڵکی جاهیل و نەفام و نەخوێندەوار لەوانەیە بە دوو قسە مەغرور بێ شێخ عەبدولقادر ڕۆژێک بە ڕێگادا ڕۆیشت و لەناو هەورەوە دەنگێک هات وەکو غەیبیاتێک وەکو شتێکی زۆر سەرنجڕاکێش گوتی، ئەی عەبدولقادر لەوڕۆوە نوێژ و ڕۆژوت لەسەر نەماوە ئەتۆ کەسێکی کە عافو کراوی لەلایەن خواوە. دەڵێ شێخ عەبدولقادری گەیانی ئاوڕی دایەوە و سەیری کرد گوتی، ئەی لەعنەتی خوات لێ بێ ئیبلیس، ئەی شەیتان لەعنەتی خوات لێ بێ. ئەوە بۆ خوای گەورە بە پێغەمبەری فەرموو، فاستقم کما امرت، یان فەرمووی واعبد ربک حتی یاتیک الیقین، بۆ بە من دەڵێ نوێژت مەکە. ئەوە شەیتانە، ئەوە شەیتانە فریوت دەدا دەیەوێت تۆ هەڵخەڵەتێنێ. دەیەوێت تۆ لە خشتە ببا، ئەگەر نا تۆ دەبێت بەردەوام بی لەسەر خواپەرستی و خواناسی. ئەو پەیامە پیرۆزە کە پەیامی ئیسلامە وەڵاهی بە بەردەوامی و بە پێداگرتن لەسەری ئیلا سەردەکەوی ئیلا سەرفیراز دەبی، وا تێنەگەی خوا نەخواستە بە مساوەمە کردن و تەنەزول کردن تۆ گەورە بی، نا وەڵاهی ئیلا وات لێدێ خوای رب العالمین بەرزت دەکاتەوە. کۆتاییم بەو قیسسەیە دێنم، قیسسەیەکە بەڕاستی سەرنجی منی زۆر ڕاکێشا، لە شوێنێک بۆیان گێڕاینەوە لە کۆڕێک، گەنجێکی پاکستانی لە شاری پاکستانەوە کە دێ بۆ شاری پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ ئەداکردنی عەمرە لەوێ سبحان اللە خەون دەبینێ پێغەمبەری خوا دێتە خەونی و پێی دەڵێ ئەی عەبدوڵڵا ئەگەر هات و گەیشتێ لای من مەڕۆ بۆ شاری خۆت لە لای من بمێنەوە هەر لە دەوروبەری مزگەوتەکەم بۆ لەناو مزگەوتەکەم بە تا ئەو کاتەی ئەمانەتەکە لێ وەردەگیرێتەوە سبحان اللە ئەو وەعدەی پێغەمبەری خوا بەو گەنجەی دا 13 ساڵان ئەو گەنجە لە دەوری مزگەوتی پێغەمبەری خوا خزمەتی کرد علیه الصلاة والسلام نوێژی کرد جەماعەتی کرد بەردەوام بوو بە نەبوونی بە فەقیری بە دەربەدەری بە ئاوارەی تا وای لێهات ڕۆژێک پۆلیسی ئەو شارە پێیان زانی وتیان ئەو گەنجە دەبێت تەخریبچی بێت چ دەکا لێرە هەستان قۆڵبەستیان کرد و ویستیان بیبەن گریا و داوای کرد لە پۆلیسەکان گوتی یەک مۆڵەتم دەن دوو ڕکعات نوێژ دەکەم ئازادی هەیە یان نا؟ وتیان بەڵێ ئازادی. هەستا دوو ڕکەعەت نوێژی دەست پێکرد و بە گریانەوە زۆر گریا لەبەر ئەوەی کەوا دەیگرن و لە خزمەت پێغەمبەری خوا دەڕوا صلی اللە علیه وسلم. دوای ئەوەی کە نوێژەکەی تەواو کرد و هەندێک دوعای کرد و فەرمووی ئەی پێغەمبەری خوا سەلامی خوات لێ بێ من وا بەجێت دێلم و دەڕۆم لە مزگەوتەکەت ئەی پێغەمبەری خوا علیه الصلوة والسلام کە وەعدەمان وا نەبوو بەجێت بێلم بەڵام بەداخەوە دەسەڵاتێکی زاڵم من لە تۆ دوور دەخاتەوە وەعدەمان وابوو تاوەکو وەفات و کۆچ دەکەیم ئیلا لە خزمەت تۆ بم ئەی پێغەمبەری خوا بەڵام لەبەر ئەوەی زاڵمان لێ نەگەڕان بگەمە مەنزلگا و ئاوات و خۆزگایەکەی خۆم قسورم عەفو کە ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم سبحان اللە ئەو گەنجە دوای بەدوای دوعایەکانی یەکسەر وەفاتی کرد و سبحان اللە گەڕایەوە خزمەت خوای رب العالمین ئەوەیە بەڵێنی خوا و پێغەمبەرەکەی علیە الصلوة والسلام، ئەوەیە بەرهەمی ئیستیقامەت، ئەوەیە بەرهەمێک کە ئینسان کۆڵ نەدا ئیلا دەگا بە ئامانج و ئاوات، ئینجا ئومێد دەکەم ئیشەڵا ئێوەش بە هەمان شێوە هەمان ڕێگای پێغەمبەران و پیاوچاکان بەرنەدەن و و هەروەها لەسەری بڕۆن یاڕەبی خوایە بۆ خاتری گەورەی خۆت و ئیسمی عەزەمت یاڕەبی خوا لەو جەمعەمان خۆش بی یاڕەبی خودا لە برایان و موسڵمانانی کەوا بە دیارمانەوە دانیشتن لێیان خۆش بی یاڕەبی خودا لە ڕۆژوگرانی مانگی ڕەمەزان خۆش بی یاڕەبی خودا ئەوەی لەو ڕەمەزانە بە دوو ڕکعات نوێژ بۆ تۆ هاتووە گەڕاوەتەوە یاڕەبی خوا تۆبەیەکی نەسوحی بەنسیب بکەی یاڕەبی خودا بەرەکەتی خۆت بخەی ڕزق و ڕۆزیمان یاڕەبی خوا تۆفیقمان بدەی و ئیستیقامەمان بدەی یاڕەب العالمین یاڕەبی خودا پاداشتی برایانمان لە ئەنجومەنی خەلیفان بەتایبەت کاک عوسمان بدەیەوە کە زۆر ماندوو بووە خوای گەورە پاداشتی بدەیەوە ئەو جەمعەی بۆ بکەیە حەج و عەمرەیەک یاڕەب العالمین آمین والحمد لله رب العالمین وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.